بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام على رسول الله الأمین وعلى آله وصحابته أجمعین. برایانی بەڕێز و خۆشەویستم، لە دەرسی تەجویدەکەمانە شەرحی کتێبەکەی دکتۆر ئەیمەن سوید مصورەکە، بابەتی گەیشتنەتە بابەتی الروم والإشمام، لاپەڕەی 475. ئەڵێ ڕەوم ئەوەیە خفض الصوت عند الوقف، کزکردنی یان کزکردن، ینی کەمکردنەوەی دەنگ، بە ئاشکرا دەری نەبڕی، کەم یەکەیتەوە لە کاتی وەستانە لەسەر زەممە و لەسەر کەسرە، یعنی لە فەتحەیان نییە. بحيث يذهب معظم صوتهما، يعني معظم زۆربەی صوتەکە نامێنێ. يعني ڕەوم ئەڵێن ثلثی حرەکە دەرەبڕی، ثلث یعنی دوو کوتی حرەکەکە، ئەگەر حرەکە بکەیتە سێ بەشەوە، دوو کوتی دەرنابڕی، تەنها کوتێکی دەرەبڕی. یە خۆی حرەکە خۆی بۆ خۆی بچووکە، خۆی بۆ خۆی کەمە، خۆی زەمە نیوەی واوە، نیوەی واوە و کەسرە نیوەی یاە. دەیبێ ئەم نیوە دوو بەشی تریشی بۆ یەک بەشی بمێنێتەوە، ئەس زۆر کەمە زۆر. بۆیە ئەڵێن نەستەعین و نەستەعین و نو ئەوە حاڵ. الرحیم، الرحیم، ناڵێ الرحیم، الرحیم. مامۆستا سۆران، ئەو نمونانە بخوێنەوە. نستعين. نو تۆزێ دەر یەک تۆزێ حرەکە. نستعين. إيه. الرحيم. کەمتر. الله الدين. وەکرتە حرەکە کەمتر. الدين. الدين، الدين. مالك. مالك معلومة. مالك. ألفي. ألفي. ئەوە ڕەومە براکانم. ئەوە ئەگەر شتێکی وهاتە بەردەمتان وترا ڕەوم، ئەمەیە ڕەومەکە. قاعدەیەک ئەڵێ عند الوقف بالروم على الحرف المنون المضموم أو المكسور فإننا نحذف التنوين ونقف ببعض الضمة في المضموم وببعض الكسرة في المكسور. ئەڵێ لە کاتی ڕەومە لەسەر حرفێکی تەنویندار، ئەوەی کە تەنوینە، کە وەکو بڵێ حەکیمون، وەکو بڵێ عەظیمون، وەکو بڵێ صەیبین، وەکو بڵێ حاسدین، ئەوە نونەکە حەسفەکەین کاتی ڕەوم بکەین، یعنی نونەکە حەسفە بێ. دوای ئەوە نقف ببعض حركة الضمة وببعض حركة الكسرة. لجاتي بيجي حكيم عليه حكيم، لجاتي بيجي عظيم عليه عظيم، لجاتي بيجي كصيب عليه كصيب، لجاتي بيجي حاسد عليه حاسد. ئاوە ئەمە ڕەومە، ئەمە لە کاتێک ئەگەر لەسەر تەنوین وەستای. قاعدەیەکی تر ئەڵێ قاعدة الروم حكمه حكم الوصل. ئەڵێ قاعدەی ڕەوم حكم وصلة، يعني چۆن؟ فلا يمد معه العارض للسكون بل يقصر كالوصل. ئەگەر عارض للسكون هات، نستعين، ئەگەر ڕەومی کەی ناڵێ نستعين. ئێستا کاتی ئێمە لەسەر نستعين ئەوە سین، نستعين عارض للسكون ئەتوانین دوو حرەکە، ئەتوانین چوار حرەکە، ئەتوانین شەش حرەکە درێژی کەیتەوە، لەبەر ئەوەی سکون دروست بوو لە ئاخیرە لەسەر نونەکە. بەڵام ئەگەر ڕەومی کەی ئەو مەدەی نادەیت، ئەڵێی نستعين، لەوە زیاتر درێژی ناکەیتەوە. نستعين یاکە تەنها دوو حرەکە، ناتوانین بیکەیتە چوار و بیکەیتە شەش. معلومة ما أستاذ سوران؟ إيه. دوهم فلا ويعامل الحرف الموقوف عليه من حيث التفخيم والترقيق كما يعامل في الوصل. بو ترقيق وتفخيم الراء كان ما موسى وصل شون آوا فيغفر وانيا إسا أجر يغفر، إسا يغفر أجر بو نوسي لسري ألين فيغفروا قالوا يا كان وانيا دي كوابو لكاتي أجر بوستي بإشمام ألين فيغفر، فيغفر، فيغفر قالوا وقلوي بالروم. بلام أجر بسكون بوسي لا بسكون بوسي فيغفي شير فيغفر، أجر بسكون بوسي فيغفر، چونکە پێشەکەی ئەوە ساکن پێشەکەی کەسرێ، بەڵام بۆ ڕەم ئەڵێ فەیەغفر، فەیەغفر ڕائێ دەیتێ. جا ئەوە گرنگە لێراکەوە، ئەبێ ئاگامان لێ بێ. یعنی وەستانەکە لەسەری وەستان لەسەر ڕا وەستان لەسەر ڕا حەسابی وەصلی بۆ ئەەکەی نەک حەسابی وەقف حەسابی وەقفی بۆ ناکەی. ئەمە تەوامە ڕەومە. ئیشمام چییە؟ ئەڵێ ئیشمام مەخوذ لە زمانی عەرەبیە من أشممته الطيبة أي أوصلت إليه شيئا يسيرا من رائحته. يعني هەندێ لە بۆنەکەم داوە لوتیا. لە ئیسطلاحە هو ضم الشفتين بعيد تسكين. لە دوای تەسکین دەمت بەس لێوە دوا پێەکەی. بۆ ئەویش بۆ ضمە بەس بۆ ضمە. الحرف المضموم كهيئتهما عند النطق بالضمة من غير صوت. بەبێ ئەوەی صوتت دەرچێ. تأمن نا تأمن نا ئاوە ئەڵێ لا يدرك المكفوف. ئەو کەسەی چاوی نەوێ هەستی پێ ناکە. یعنی ئەو کەسەی چاوی نەوێ نابینابێ نازانێت و کردیانە. توێژی لا تأمن نا چاو بنوخێنێسە من بڵێم لا تأمن نا تو ئەزانی ساکنم کردێت بەس لێوم جولاوەتەوە. نستعين نستعين هەر کەسرم هەر سکونم کردەوە وەستاوم. الرحيم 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 بەسەوە. أليم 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 خۆی ئەلیمونە بەس تو کە وەستای تەنوینەکەش نامێنێ زەمەکەش نامێنێ لە ئیشمامە بەڵام لە ڕەوما چییە؟ ئەمێنێت تۆزێک لە حرەکەکە تۆزێک لە حرەکەی زەمەکە. قاعدەیەک لە ئیشمامە هەیە. قاعدة الإشمام حكمه حكم الوقف بالسكون. قاعدة إشمام ئەڵێ وەک ئەوە وایە ساکن بێ یعنی مەدی عارضی سکونەکە ئەمێنێ. ئەگەر ئیشمام بێ ئەمێنێ لە ڕەوما نامێنێ. إياك نعبد وإياك نستعين وەک ئەوە ساکنت کردوێ هیچ فەرقی نییە. ويعامل الحرف الموقوف عليه ئەگەر ڕا بێ ڕا لەسەر ڕا وەستای معاملەی ساکنی عارضی سکونی بۆکە. یعنی ئەگەر لەسەر ئەگەر بۆ سکون خوێن تۆ قەڵەوێکە یان دینەکەی چیت کرد بۆ ئەوە بۆ ئیشمامیش هەروەهاکەی. بەڵام ڕەوم وانە بوو ڕەوم عەکس بوو. ڕەوم حەسابی وەصل بۆ یەکرد بەس لەیرە حەسابی وەقفی بۆ ئەکەی لە تەفخیم و لە هینا. ئەڵێی فەیەغفیر فەیەغفیر لێو تۆزەکەی تۆ فەیەغفیر هەرتەوە هەنیا ساکنیەکەی بەس دەمت ئەجولێت و تاو حەساب سکونە. تەواو برا عزیزەکانم. ما لا يدخله الروم والإشمام. بڕێشت هەیە لە ڕەوم و ئیشمامە جێ نابێتەوە. سێ شتمان هەیە لە ڕەوم و ئیشمامە ئیشمام و ڕەوم ناخرێتە سەری. سێ شت. ها التأنيث مكتوبة هاء. بۆ نمونە ڕەحمە. ئیسەر ڕەحمە ئەگەر بینێنە دەمێتی الرحمة للمؤمنين وانية رحمة يعني ئەگەر بینێنە دەمێک ئەڵێن رحمة للمؤمنين وانية شفاء ورحمة للمؤمنين وایە ئەمە دامانە دەمێک. بەس ئەگەر وەستاین لەسەر ڕەحمە ئەبێ بڵێن چی؟ نیعمە ڕەحمە. ئێ ئەمە یەکێکیانە لەوانەی کە قبولی ناکە. تەواو برا ئازیزەکانم. ئەی ئەگەر تائێکی کراوە بێ مەبسووتە بێ ئەو کاتە قبولێکە. ئیمرأەتو کاتێ بوەستین خۆ نابێ بێژی ئیمرأەتو عیمران وانیە ئیمرأەتو فیرعون وایە خۆ نابێ بوەستی. بەس ئەگەر ئیمتحانتی کرد مامۆساکەت وتی بێژە ئیمرأەتو ئەگەر ئیمتحانتی کرد توش ئەڵێ ئیمرأەت ئیمرأەت وانیە ئەوێسی وانیە ئیمرأەت. بڵێ ئایا ئەمە ئیشمام و هین قبوڵەکە یا قبوڵی ناکە؟ قبوڵیەکە چونکە ئەمە کراوەیە. نە هەر تا ئەمە تاکەی هەر هەمان تا ئیتانیسە. بەس مادام کراوەیە ناوێتە ها ئەوێتە تا. خیسە لەوانەیەکی بێژێ باشە بۆ لە قورئانە هەندێک شوێن تاکان کراوەتەوە هەندێکی شوێن نەکراوەتەوە. ئەمەیە مەوزوعەکە. ئەگەر کرابێتەوە ها نەکرابێ کرا یعنی ئاوا نووسرابێ وەکو خڕ نووسرابێ ئەوە هین ناکرێ ئەوە ئەوێتە ها. ئەوە ئەگەر بۆ سیرەسەوێتە ها. ئەگەر کرابێتەوە نابێتە ها کاک حاجی نابێتە ها. ئەوە ئەوێسی لەسەری. ئیسە ئیمرأەت ئیمرأەت ئایا ئەمە ئیشمام و ڕەوم قبوڵەکە؟ بەڵێ قبوڵێکە. ئەی ئەڕەحمە ئەمانە قبوڵێکە یا نە؟ نا قبوڵی ناکە چونکە ئاخرەکەی هایە ها قبوڵی ناکە بەس ئاخرەکە تا بێ قبوڵێکە. تەواو برا عزیزەکانم ئەم مەسئلە گرنگە بیزانین. ئەو نمونانەی کە قبوڵێکە ئیمرأەت و عیمران بنعمەتی ئیسە کاک ئازاد ئەو نیعمەی بانە ها نیعمەکەی بانە ئەوەی وایسە لەگەڵ ئەم نیعمە هەردیان نیعمەتە وانە کاک حاجی بەس ئەو نیعمەتە بە شێوەیەتر نووسراوە ئەمەیان بە شێوەیەتر نووسراوە. ئەمەیان کە خوێن دەتۆژی نیعمەت کە ئەگەر وەستاوی لەسەری بەس ئەوە کەتریان ئەگەر خوێن تۆ بڵێ نیعمە. ئەوەیان ئیشمام و ڕەوم قبول ناکە، ئەمەی تریان قبولەکە. ئەمەیان ئەژی نیعمە بۆ بی نیعمەت، ئەگەر گەرت ڕەومیکەی ئیشمام نا، طبعا نیعمەتی کەسرەیە بەس ڕەوم قبولەکە. بی نیعمەتی، بی نیعمەتی، ئەگەر بیکەیتە سکونش ئەڵێ بی نیعمەت، ئەگەر کەسرەیکەی ئیشمامیکەی ئین ڕەومیکەی بی نیعمەتی، بی نیعمەتی. معلومە؟ ڕەحمەتی شەروایە، ئەم ڕەحمەی بانە و ڕەحمەی خوار سێکە، هەرگە ڕەحمەتە مامۆستا، ئەمە ڕەحمەتی ڕەبی، ڕەحمەتە ڕەبی، ئەوەیە ڕەحمە، ئەم تا ئەکراوەیە، ئەویان نەکراوەیە. ئەوەش من میمی جەمعیش خۆشەویستەکانم، میمی جەمع على قراءة الصلة، ئەگەر بیدەیتە يعني صلەی کە یا لای ئەو عالمانەی کە صلەیەکەن، قرأ بعض العلماء القراء العشرة بصلة ميم الجمع، ألين عليهم ولا الضالين، نالين عليهم ولا الضالين، ألين عليهم. آية أو واوا إشمام وما ناكري ناكري لا يكون وصل بكري وصلش بكري ساكنة، بس لا أوان وصل كده أبيت واو بويا، لا أوان إشمام ناكري والروم ناكري. يقدر نكتر إشمام معه كإشمام الروم قبول ناكا. الله لا يدخل من الروم والإشمام على الحركة العارضة. عندي حركة هي عارضة، عندي حركة هي عارضة أو روم وإشمام قبول ناكا. بون منا قل اللهم، خوي لأصلا قل اللهم يا، بس لبروي التقاء ساكنين روندا أم ساكنة لقل أو ساكنة إكنا قل اللهم، يكي ساكنة كان خوي قل اللهم يا حاجي، أجا بيدا دم يكشف يكي بو أي خوي قل اللهم يا بوجي، لەبەر التقای ساکنین ئەو ساکنی یەکەمە کەین حرەکە کەسرێکمان پێدا، ئەوەش ئەگەر وەستای لەسەری ئەو قولە ئیشمام و ڕەو ناکرێ، چونکە ئەو حرەکە عاریزە. وإذ ابتلى، وإذ ب هۆی وإذ ابتلى، بەس لەبەر خاطر ئەوەی دوو ساکن بە لە زمان عەرەبیە ناکرێ، ناکرێ دوو ساکن لە پاڵیەکە، بۆیە ئیذاکەمان کردێتە ئیذی. وإذ ابتلى حينئذ، أي شرواية هاء ضمير، هاء الضمير التي يكنى بها عن الغائب المفرد المذكر وتكون مضمومة أو مكسورة. إنه على رجعه، إنه أولا يش أو ووكو وايفياتها، إنه على رجعه لقادر أويش لوي إشمام الروم ناكري. ولأئمة القراء في دخول الروم والإشمام على إنه سي مذهب مانية، مذهب منع كان بكاملي وخمان وامان واينا، مذهب قالين جائزة، ومذهبك قالين تفصيلي بيدا، أو مذهبك تفصيلي بيدا أمانا لا يأتي الروم ولا الإشمام في هاء الضمير إذا سبقت ياء الساكنة لبردم بناكري وكو فيه كسر لبردم بوكو كتبه نابت، واوي ساكنة لبردم وبوكو فعلوه نابت، عليه زمن لبردم وبوكو يخلفه نابت، بەڵام ئەڵێت ڕەوم و ئیشمام ئەکرێ ئەگەر هاکە ئای زەمیرەکە ئەمانە لە بەردەمەوە بوو، ئەگەر ساکنێکی صحیح لە بەردەمەوە بوو منه لن تخلفه، لن تخلفه، وتویانە ئەگەر فەتحە لە بەردەم هاکەوە بێ ئەکرێت ئیشمامیکەی، و هەروەها ئەگەر ئەلیفیش لە بەردەمەوە بوو وەکو ئیجتەباه، ئیجتەباه ئەمە ساکنە، ئیجتەباه ئەمە ئیشمامە، ئیجتەباه، ئیجتەباه يعني تۆزێ زەمەکە و حاڵ تۆزێ دەرەکەی ئەوە ڕەومە، ئەمانە دروستە. و ئەمجا كيفية الوقف على أواخر الكلمات، بڕێک کەلیماتەیە چۆن لەسەری ئەوەستین. مامۆستا سۆران ئەمانە بخوێنەوە ئەگەر ئینەکەت پێیە، بڕێک کەلیماتەیە چۆن لەسەری ئەوەستین. لاپەڕەی 489 خۆشەویستەکانم ئەم کەلیماتانە. كيفية الوقف على أواخر الكلمات القرآنية. إيه. من. إيه. سكوني أصلي به، بس سكون أبو ثانية وسكون وسيلة سري. من. سكون أصلي من. إيه. سكون فقط. الفتحة. إياك. أو إيش هل تنهات؟ أقرب وسيلة سري كده شيء؟ إياك. إياك. إيه. الكسرة بالسكون أو بالروم. أجر كسرة به وكو الرحيم أو كاتا ساكن يكي الله الرحيم. يعني الرحيم، الرحيم. آوة. أو الروم بس روم أكري، أما إن ناكري شو كسرة يعني كسرة بس روم أكري، إيش ما ناكري. إيه. الضمة. نعبدو. نعم. بالسكون أو الروم أو الإشمام. أما هرسك يكري نعبدو. نعبد. نعبد. أو أما السكون. نعبد. نعبد. أما الروم. أي إشمام شو نكري؟ نعبد. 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 دمت بس تون. هەر نعبدە ڕێک نعبد بەس دەمت تۆزێ لە دوای ئەوەی کە دەکەت وت ئینەکەی ئێ. كيفية الوقف على الكلمات القرآنية المنونة. ئەگەر تەنوین بێت ئەمە ئاخر بابەتە 490. الرفع حكيم. حەکیمون هەرسێکی لەسەر جێبەجێکرێ حەکیمون. حكيم. ئەتوانی بێژی حەکیم. حكيم. ئەتوانی ئیشمامی کەی. حكيم. ئەتوانی ڕەومیشی بکەی حەکیم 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 ئاوە هەرسێکی ئەتوانی بکەی. الجر. ئەگەر جەڕ بێ. سكون الروم. سکون ڕەوم چونکە ئیشمام نییە لە جەڕە لە کەسرە ئیشمام نییە. حاسد. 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 حاسد حاسد. ئەی ئەگەر نەسبە بێ عەلیما. التعبير عليم. عن التنوين بألف عليما. عەلیما چی ئەڵێی؟ عليما. عەلیما بۆ کەسرەکە و ضەمەکە ئەوە نییە حەکیمون ناڵێ حەکیم و ناوێ بۆیە ئەکەیش بۆ کەسرەکەش ناوێ بڵێ حاسیدی نابێ بەس بۆ ئەلیفەکە ئەڵێ حەکیما عەلیما. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه.